بەبراورد بە ساڵی رابردوو ڕێژەی بارانباری نەسنوویداری گەرمیان کەمی کردووە. جوتیارانی بەتەمەنی ئەو دەڤەرە کە شارەزایان لە بواری پەڵەدان و کاری کشتوکاڵی داهەیە نایشارنەوە کە مەترسی وشکە ساڵی لە ئارادایە. وڵای کەس نازانێت ئیلا خۆ ئەزانێت. وانە؟ ئەگەر باران بێت ئەوە کەس نەیگەرە کە من وەس خۆم بکەم و وەسکە وەسخوای وەس کەس نییە. پرسیارە بکەین باران لە چاو ساڵی پارە تەخیر بووە؟ ئەی تەبال پارەکە تقریبا لە دەوری یانزە و شتەکەم بە پڵیدا ئیمساڵە وەسە مانگ دوانزە خەری خلاصی هەمانە پڵی نەدا. من تەنێک وەشانوە سەوز بووە بەس ئاوی ئەگەر ئەگەر باران نەواری ئاوی ئەدەم بەس خوار ڕەحم بکا بە ئەو دەیمە کاڵانە قاین لەو بەر لە خەیاڵ ئاوی باڵەجۆ مەشتی باڵەجۆ پشتمان بەستە بە ئاوەکە نیشانەی وشکە ساڵی ئەوەیە کە مەسەرەن بارانە بێتەوە نەوارێت و نیشانەکەی ئەوە لەوا دەرەخوی فەلاتوە زیێگە دررسێت نەبەو ژۆریش. بەرپرسی ڕاگەاندنی بەڕێوەبەتی گشتی کشت و کاڵی گرمیان لەگەڵەوەدا بە ژمارە ئاماژە بەکەمبوونەوەی ڕێژەی بارانبارین دەکا نایشارێتەوە کە ئاوی ڕووبارەکانیش ڕویان لە کەمبوونەوە کردووە بە هۆکاری ئەوەی کە لەلایەن وڵاتانی دراوسیەوە بەنداویان لەسەر دروست دەکرێت. ئەوەی ڕاستی بێم ساڵ ڕێژێ بارانبارین براورد لەگەڵ پار زۆر کەمی کردووە تا ڕۆژی وەکو ئەمڕۆ 26 مانگە ڕێژەی بارانبارین تا ئێستا 382 ملیم باریوە لە سنووری کشتوکاڵی گەرمیان بەڵام پار 1429 ملیم باران باریوە. ئەم بینین ینی کە براوردی کەن یەک بۆ پێنجە بەنسبەت پار بۆ ئەمساڵ. بۆیە پێشبینێکرێ ئەمساڵ ئەگەت گەر وا بمێنێ وشکە ساڵی ڕوودا لە هەرێمی کوردستان بەگشتی و سنووری ئیداری گەرمیان بەتایبەت لەبەرەوەی جگەل لەوەی ڕێژەی بارانبارین کەمە ئەبینین بەنداوەکان کە لەسەر ڕووباری سیروان لە سنووری ئێران ئەو بەنداوە دروستکراوە بەگشتی ڕێژەی ئاوی سەرزەمینیش کەمەکاتەوە. بۆ ئەمە تەمەترسیەکی گەورە لەسەر جوتیاران و بەتایبەت کەرتی کشتوکاڵ لە سنوورەکەمان. مەترسی سەرهەڵدانی وشکە ساڵی لە سنووری داری گەرمیان لە کاتێکدایە کە بە بڕوای جوتیاران حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێم پلانی تۆکمەیان نییە بۆ بایەخدان بەو کەرتە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.